و نەهاژی دخوازە ژە ئەوروپارە ژە ئەمریکارا بێژە بێژە ئەزێ بەرلینێ ئەوروپای تێرغاز بکەم هونجی گەرەك شەرتێن من قبول بکەن ژ بۆی ئێ 400 پرۆبلەمان چێنەکەن ئاریکاریان من بکەن حتاکو ستاتیا ڕۆژ ئاوە ژهۆلێ ڕاکەم پکەکەی تەسفیە بکەم بە تەمامی و دەنگ ژمڕ دەرنەخەن هەگەرکو هەڵبژاردنەکی پێشوەخت چێ بوو ئە سەرکەم ئانجی پشتگیری نەدەن محالیفێن ما. هەرچی قاسی باوەڕ ناکەم تورکیا دەوڵەتێن وەک ئەمریکای پشتگیری بدەن مخالف مخالفیەوە مخالفیەوە کینە ینی مخالف تنیە بەڕاستیجی لە تورکیادا هەر کەس مینە دەوڵەتی دفکرێ ینی چوا کورد لە پەدەکەی دفکرن جهاپەژی و ساڵە ئاک پارتی دفکرێ ینی چاوا پەکەکە لە پەدەکە دفکرێ جهاپەژی و ساڵە ئاک پارتی دفکرێ بلا هەر کەس وێ جملێ باش لەسەر کورد ببە مەسەلەیە غاز و نەفتێ تورکیا دەخوازە باش بەکاربێنی ئیسرار دکا و ماڵە بارزانی دەبێ داوحە و قەتەڕێ دشینە ئیماراتێ دکشینە تورکیاە و لە هەمبەری هاکەن فیدان زارڕێ مەسعود بارزانی داتینێ و دشینێ لەندەنێ هەر تشتی پێرا دکا ژ بۆی کو بکارەبە بەڕاستی ژیوانە مەجبور بک داکو غاز و نەفتێ کوردستانی وەک نەفتێ وەک پترۆلێ غازژی لە ڕێکا تورکیا بشینە ئەوێ بشینە ئەوروپایە و ئەوژی بەڕاستی پرۆبلمێن مەزن چێ دیکە یعنی ئەز ژماڵە بارزانی فام ناکەم نها شش داعش هاتن مەخمووری هون هون هەمی ڕەڤین 20 داعش هات شنگالي هون حمير رافين نها يعني هون دخوازن بروسيا را شر بك هون دخوازن بإيران را شر بك كي بو باور دكا كي جو را شر دكا يعني براستي جي بروف عجايب دي من يعني او مسرور بارزاني چوا دي فكري از براستي حز دكا بچم ناف سريوي بزام چوا دي فكري براستي جي يعني حماقتي وصل لدنيا دا قط نبونا